پای او پروژانی لگرک که جبجه کرونو داو کاریشن او کمو کوریانی لپروژه کن ده هیا لداهاتو دا چار سر بکلین. گرکی پنجالی یکی که لگرک کردنشینانی لدوی پروسی ازادی عراق و آودن کراوتو و لیستا دا زیادتر لحوت هزار خیزانی تیدانیش تجین. گرجی پنج علی شاری کرکوک به هیچ لاغر تا گورکان هجمات دکرید که زوربی دانشتوان که لعوار گراوکانن لماوی رابردو دا پروژه چی زوری تی دا انجام دراوا که سر چی ترینیان راکشانی توری اوی خواردنو خیرتو کردنی کولانکانو گیندنی تزوی کاربا با گرککو دروس کردنی چندین خوندنگای نواندی و سرطایی حولاتیان و رای دستخوشی کردن لاداره پارزگای کرکوک داواکارن او کمو کوریان ماون چار سر بکرین روی پروژه کانی خدمت گزاری او زۆربەی زۆری گەڕەکەکان ئاوی هەیە ڕاستەکەم و کوڕی هەیە بەڵام ئێمە بەعام باسەکەین لە ڕووی ئاوی باشەوە بۆی کراوە چەند کەم و کوڕیەک هەیە لە هەندێک شوێن ئەویش ئیشی تیا کرێوە مەجاری لە هەندێک شوێن کراوە قیرتاو کراوە کارەبا و هەموو کامیرەکان بە هەمووی ببینێ یانی ئەمانە بەتایبەتی لە دوای دەستباکاربوونی دکتۆر نەجمەدین بەڕاستی شوێن دەستی دیارە لە پەنجا عەلی ئیشوکارێکی زۆری کردووە ئەمە لە 2003ەوە لە سلێمانی گەڕاینەتەوە ئەیلا بیابان بوو بەس دوای ئەوە لەخوا بزەتێک ڕۆژ کرا و کارەبامان بوات و قیر کرا و حەدیقە کرا و يعني براسي ايش كراوا بس كا زرابي سنوقي من بو كرا اسامة زرابي سنوقي زرابي سنوقي كرا دوبارا او كومبانيا كوا امي دوز كرت نهات قيرا غيبو ما نقريما داوا كارين دوبارا قير من بو كرو اما شكور بس اي خواه وشتي كي زور من بو كراوا او نيه برين والله هيت ما بو نكراوا او قلي او من بي برين هيت ما بو نكراوا لخوا بزاد اما تواني مانا بهولو تواناي هرمي كردستان تواني مانا ئەم محلەی ئاوادان بکەینەوە چەند کۆلانێکی ئاومان ماوە ناڵین هیچ نەکراوە ئەلحەمدوللا دەستخۆشی لە جەنابی پارێزگاکەین دکتۆر نەجمەدین کە ئەو قوتابخانە و وا ئینشاءڵا لە نیوە بووە و چەند کارەبای بۆمان ڕای کێشتووە و چەند شتێکی ماوە وەکو مۆلیدەمان نییە و ئەو چەمە زۆر جار کە ئاوە بێ بارانێکی بە قۆتە بێت تاثیرەکە لاچۆمان و بۆ ئاوەڕۆکەیش و ئاوەکەیش لەسەر نیوە ماوەتەوە چەند ماڵێکە نەگەشتووە پی جگری بەڕێوەبەری ئاوی کەرکووکیش ئاماژە بەوە دەکات کە لە ماوەی دوو ساڵی ڕابردوودا با بڕی 3,328,200,000 دینار پرۆژەی ئاو بۆ ئەو گەڕەکە دروست کراوە ئەو بەشەی کە پرۆژەی ئاویان پێنەگەیشتووە لە پرۆژەکانی ساڵی 2014 تەواو دەبن و ئاویان پێدەگات وەکو هەمووتان ئاگادارن گەڕەکی پەنجا عەلی کە ئێستا گەورەترین گەڕەکە ئەتوانین بڵێن لە شاری کەرکووکە لە دوای 2003ەوە دەستی پێکردووە لە 2003 بەڕاستی منتەقەیەکی چۆڵەوانی بوو بیابان بوو لەو کاتەوە بەڕێوەبەرایەتی ئاو بەردەوام پرۆژەی بۆیان دروست کردووە دوو پرۆژە دروست کراوە لە گەڕەکی تەرجلەوە ئاو ئەنێرێ بۆ گەڕەکی پەنجا عەلی هەروەها تۆڕی ئاو لە هەموو گەڕەکەکانە ئەتوانین بڵێن لە سەتا نەوەت زیاتر هەمووی تۆڕی ئاوی هەیە ئەوانە نەبێ کە تازە بە بەردەوامی دروستە بێ گەڕەکە تازەکان هەروەها هەر لەم دوو ساڵی داهاتووە چەندها پرۆژەی گەورە گەورەمان دروست کردووە بۆ ئەم گەڕەکانە و تا ئێستاش هەر بەردەوامین لە دوای پرۆسی ئازادی عێراقەوە گەڕانەوەی ئاوارەکان بۆ سەرجێدی خۆیان گەڕەکی پەنجا عەلی دروست کراو لە 38 بنکە پێکدێت و زیاتر لە 7000 خێزانی تێدا دەژێت بۆیە وەک هاوڵاتیان ئاماژەیان بۆ کرد ئەو پرۆژانەی کە لە سنوورەکەدا جێبەجێ کراونجەی دەستخۆشین و داواکاریش بوون ئەو کەم و کوڕیانەی هەیانە بۆیان چارەسەر بکرێت تای حاجەڵڵا کەناڵی ئاسمانی کەرکووک لە هەڵمەتێکی گەڕان و پشکەنیدا لە گەڕەکی یەکی حوزەیرانی شاری کەرکووک هێزەکانی پۆلیس